اجت هر شوينيك همي بلاي خويا داش يعني همي ركلامه كان مواد كمان اوي او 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 باش او خرابه همي ركلامه كان شي همي اجت هر شوينيك ارشت كمان باشا بلا مو كنت اجت ناو ناو ركشت كوانيه بلا الامس دسي كان تاجيدك يا سرو خويا انا ونازاني شغل بلا مواجهه كشت ناو شوينه كان بو بو شوينه كلا تلفزيون اي بينيت هرجيز بو شوينه زۆربەی دوکانەکان بە پێی پێویست یان ئەو دەشخانانی کە وا ئەڵێن تەنە بۆ هەڵخەڵتانی نەکە نەک بۆ ئەوەی کە وەکو ڕاستی واقعی شتەکە بێت بەڵکو ئەو پارەی کە پێت ئەڵێن سای 75 شان کراوە سای 25 کراوە پارەکەوان یعنی هەمان پارەیە کە پێشتر هەمان سعری هەبوو بەس بۆ هەڵخەڵتانی نەکە و بۆی کریێریان زیاتر بێت ئێستا بێگومان هەنێ جە ئەچتە شوێنێک کە لێی نووسراوە لە سای 70 بۆ لە سای 80 داشکاندن کراوە تا نرخەکەی ئەبێ لە نیوە زیاتر دابەزی بێ بەڵام کاتی تەوێ ئەبینی تەنها 5000 بۆ 6000 نرخێکی زۆر کەمیان لێداگرتووە بێگومان ئەوان شتێک ناکەن کە زەرەر لە خۆیان بنەوە خۆڵەکە نەچاوی خەڵکی و تەنها تەواو ئەگینە شتێکی لەو بابەتە نیە هیچ کاتی قسەکانیان ڕاست نییە هەرچی یەک ئەڵێن ڕیکلامەکەن بۆ نمونە ئەڵێ من لە سەدا 72 داشکاندنم کردووە باشە من چوومەتە مۆڵەکەوە ئەڵێ من لە سەدا 72 داشکاندنم کردووە دڵم زۆر خۆش بووە چم ئەڵێم دەی تەواو من ئێستا چوم ئێرە شتێکی زۆر زۆر جوانی لێ شتێکی چاکی لێ کە خۆیان باسی واکەن ئەمانە کوالیتیان بەرزە جیاوازە لە ناو ئەوانەی کە لە بازاڕە هەیە کە چییە چی سێ پارچە یعنی ئەو شتە هەڵەگری کاتەوێ یعنی داوای بڕە پارێکەکان نا ئەمە ئەمە نییە کە باسی کردووە لە دەرە بۆیە من ئەهلی ئەو مۆڵانە نیم وە ناچم و بڕواشم پیانە بە هیچ شێوە بە قسەکانە بۆیە داوا لە خەڵکی سەگەم هیچ کاتێ بڕە بە قسەکانیان نەکەن بێنەوە لە ناو بازاڕ ئەو شتەی پێویستیانە بیکڕن زۆر باشترێکە لەوانەیە کە ئەوان بە قسە خەڵکی چواشاکەن وڵای ئەو بە دەرجە یەک ڕۆژگارەکە وای لێ کردووە شتەکە ژەوانە زۆرە نسبەتێکی ئەمێنە توانێت تەکەن خەریکە بەسەرە چێ یان کاتی نامێنێ لەبەرەوە هەراجیەکەن ئەو نیست بە هەراجە ئەوە هەچۆنێکی بیپۆشتن مهم ساک بتوانن بێتەوە بە پارێکی کەمیش بۆیان باشە لەگەڵ ئەوەیە مەجمەشتی تازەی تیا هەیە کاتی سەر هەراجەکە ڕاستە دەلانێت شەش پارچە بەو پارەیە بێ کە داواکەڵێ بە هەزار بەدوای ئەوە لە نەکاکەنەوەڵە ئەوە بە 2000 بە 1500 بە 3000 ئەدی تۆ داوای کردو هەراج ئەدی نەوەڵە ئەوەی تیا نییە ئەمە تقریبان وڵای مەجبور لەگە واقعەکە بێ بڕوا بکەێ نە وڵا جێ نەبڕوایە و نەمەتیقا وەشتا بۆ شێوەیە معاملەکە خۆش نییە لە زۆربەی ماڵەکان لە زۆربەی دوکانەکان بۆ ڕاکێشانی دڵی مشتری و دڵی کڕیار و ئەوانە کۆمەڵێ ڕیکلامەکەن کۆمەڵێ بانگەشە ئەەکەن بۆ ڕاکێشانی دڵی مشتری بەڵام بەداخەوە کە ڕۆیتە ناوەسعەکەەوە لە نزیکەوە ور دەبیتەوە لێی وەکو چاواشەکردنەوە وەکو خۆکردنە چاوی مشتریە ئەمە لە لایەک بۆ دوکاندار و بۆ فرۆشارەکان لەم لاوە ڕاگەیاندنیش بەرپرسسیارەتێکی ئەخلاقی ئەکەوێتە سەرشانی بەرپرسسیارەتی ئەخلاقی هەیە لە میدیای بەداخەوە کە میدیەکانی کوردستان زۆر بەیان ڕەچاوی ئەم حاڵیان نەکردووە زۆربەی حاڵەتەکان یانی تەنها بۆ ئەوەیە چنەڵی کڕیار شت بکڕێت مەرجنی هەم کاتێ ڕاست بێ ینی تەنها بۆ کڕینی شتە ئەگینە مەرجنی هەموو کاتێک چونکە جاری وا هەیە ئەبینیت نووسراوە داشکاندن بەڵام کاتی حسابێک ئەو داشکانن نییان کە تۆ چاوەڕێ دەکرد بۆ مەرج نییە مۆ کاتێ ڕاست بێ داشکانی ئێرە لەسەر بنەمای ڕاستی نییە داشکانی لە سەد لە سەد جێبەجێیەکەن چۆکم کە ئەو لێوە کە قسەیشیان کرد درۆ ناکەن بەڵام لێرە هەرچی قساکە هەر هەموو دوورە لە ڕاستیەوە ئەتر نازانم کابرا لێرە قەنەعاتەکە لافیدێک هەڵە واسی ئەڵێ لە سا سە داشکانم بۆ کردووە لە سا هەفتا پێنج بۆ کردووە چی دەژوور لە سا پێنجێتی لە سا پێنجەکەشی درووەکە بەڕاستی نییە هەر سیارەکەی خۆی پێڵێت و لە سا پێنجەکەشی دانشکانم بەڵام لە وڵاتان لە هەرچی وڵاتێک من لە ئەڵمانیا لەوێ کە داشکانیان بۆ کرد باشکرا لافیدەکان هەڵواسی ئەو کەسێک کە ئەو ئینەی نووسیوە ئەگەر لەسەر ئەوەشەوە یەشتر بگرێت لەسەر ئەوەشەوە داشکانی بووکە.